ئێمە وڵاتێکی پڕپەیوەندی جوانمان هەیە. ئەو پەیوەندیانەی شانازی پێواکەین و هەرگیز ناتوانین وازی لەبێنی. لێرە پەیوەندیەکان زۆر کورت و خێرا دروستە بن، بەڵام زۆر بەگەرمی و بۆ هەمیشە ئامێنێتەوە. وەک هاوڕێکانی مناڵی کە تا ئێستاش پێکەوەی. چووکترین شتیش لەگەڵ هەموو کۆڵانەکە بەشەکەین. لە پێکەوە بوو نیشمانە ئاواین بۆ یەکتری. پێکەوە بوون هۆکاری دڵخۆشی ئێمە. ئێمە ناتوانین بەبێ یەک سەیران بکەین و لە خۆشیەکانیشا لە کەسەکە خۆی دڵخۆشترین. لەکوێ دنیا هەیە خەڵکەکەی ئەوەنە نزیک بن لە یەکتری. ئەوەنە گرنگی بە پەیوەندیەکانمانەیە هەندێکات شتی سەیری شەکەین. هیچ وڵاتێک وەک وڵاتەکەی ئێمە نییە لە پەیوەندی و پێکەوە بوون. ئەم پەیوەندیانەش بەردەوام لە گەشەکردندایە بەهۆی خزمەتگوزاریە ناوازەکانی کۆڕەکەوە. بە شانازی و کۆڕەک 18 ساڵە بەشدارە لە جوانترکردنی ئەم پەیوەندیانە. بە چەندەها خزمەتگوزاری و پەیوەندی بەردەوام. کۆڕەک.